وەڵاهی سەیرم لۆ دانای ئەوجە نییە بچێ پەڕەکەی عاسمانێ و وەحدەی هەر دەکوژم هەر نازانم ئەدی بیسوتێنم لۆیە لە تەنیشتە باغم دانایە بیسوتێنم ئەوە چیە پیاوەکە خەڵەفاوی؟ لۆ خەڵەفاوم بابە چم کردیە؟ ئەوە چیە بۆ وا؟ کچە نابینی لوشکەمان لۆ داوێن مەقسەدم نوکەزە ڕەسمان لۆ داوێن هەموو چەموش و مەموشن. ئەی بۆ وا خۆ مشەوەشەکەی چیە؟ کچە کوو نوکەزە ڕەشی لۆ من لێ بدەن. جا چیە؟ هەی کچە چێکەریشی پێ هەڵمەڵە کچێ کچێ خودا عالیمە دوای نیە کفتی ئەو نوکەزە ڕەشەش لە تو دەردەینم ها. پیاوەکە خۆ وا مشەوەش مەکە لە ڕای خوایە. ئەڵێ مشەوەشم کچێ کچێ من پیاوم پیاو ئەوەی لوشکەکم لێ بدە دە لوشکەی لێ بدەم بڕژوری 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 بڕژوری. هات نوکە هات دیسان بڕیەوە خەتی کردەوە وەرە کچێ نێرگس نێرگس کچە نێرگس. ئێ ئێ پیاوەکەوە هاتم بۆ وەرە. کچە وەرە نێرگس. پیاوەکە پیاوەکە بۆ وا وەرە کچێ وەرە بزانە ئەو ڕەقەمە کیان بوو ئەمن نازانم خیندەواریم نییە بزانە کیان بوو لۆم وەرگرەوە هەتا دوو قسەی مزی پێ بلێم یەڵە دەی زوو بە. نازانی ها خۆ مشەوەش کردووە. یەڵە کچێ ئەوجا فشەفشەم لەسەر نەکەی دەی یەڵە دەی بزانە چ ڕەقەمەک بۆوە. وەستێک دەقە با بۆ خەمە سەر جەواز. یەڵە دەی زوو بە دەی ئەوجا ئەو مۆبایلە دەلەی لادەی هەتا منی سەعاتی گەرم دەبی بۆ خۆ دەکەوی یەڵە دەی ئەدی. لێوە جەڵەسە دەی. دەی ڕاوەستە. جەڵەسە دەی گوێی لێ گرە. قسەی مەکە با گوێم لێی بی. ئەلۆ کورە تو کورە تو لۆ لە چەموشی کورە هەموو لوشکەیەمان لۆ داوێ ها نو کەس ڕەسی چ کورە هەموو لوشکەیە. پیاوەکە جوان قسەکە عەیبە موبایلە. دەتەوە حەقت دەبی ئەها هەردوو زانی چیە کورە زۆر عەیبە لە بۆت نیە ئەگە پیاوی وەرە بەرامبەرم وەکی کەوێ با کەو بەرامبەر کەوی بقینی هادی لە پشتەوە دەکەی ماوێ. پیاوەکە تۆزە موسەقەفانە قسە بکەی هاوار. لۆ دێم بە چ قسەم کردێ بابە. ئەوە چۆنە ئەوە چیە عەیب ناکەی. چم کردیە ڕاوە کورە یەک دەقە چم کردیە. کورە عەیبە گوێ لە دەنگمانە عەیبە جواب. با گوێ لە دەنگمان بی خۆ خالە دزیمان نەکردیە. لەوانەیە ئامۆزایەکەم بێ لە خارجە تەلەفونی کردبێ. ئامۆزایەکەت. مشەوەش کردووە. یا ئامۆزایەکەت. ئەی چی؟ ئەوجا ئامۆزایەکەت ئیش و کاری نییە بەمە ڕادەبوێری. ئەی لەوانەیە شەبەکە زەعیفە فەقیرە قە جەڵەس لێ ئەو قەتعی کە. شەبەکە زەعیفە ئەوجا شەبەکە زەعیفە بەمن ڕادەبوێری. یا لەوانەیە ئینتیزاری تەلەفونی ئێمە بکا کارتی پێ نەبێ فەقیرە لە خارجە. مادەم ئەوەندە موعجیبی ئامۆزایەکەت دووەم لە توی مێردی پێ بکەی بابە. ئەجا وەڵا مێردم پێ کرد بەس ئەو کاتە ئەو من مناڵ بووم. ئەوجا چ حەیلێ بابە مندالە تۆی بخواز بە مەمەر شیلۆ بکڕی با لە ناو دەی نابای ئەدی کوت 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 بە تەیارە توی برد بە خارج. جا بۆ ئەونە دڵت پیسە لێی؟ دە بڕ دە بڕ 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 بڕ. دانیشە. دەزانی چیە ئەتوو نیە ئەتوو ها سەفاقەتت نیە ها سەفاقەتت نیە. سەفاقەت چیە مسەقەفە مسەقەف تۆزێ. ئەدی چ بلێم؟ بڵێ سەقافەتت نیە. ها ئەوەی ئەوی وەدەرێ ئەویت نیە ئەرێ واللە ئەتوو پیاوی کورە یەعنی ئەتوو. عەیبە بە خەڵک مەڵێ تۆ پیاوی هەموو کەسێک پیاوە. ئەوجا کچە دە بڕۆ تو زۆر عەنتیکەی هەیە هەندەکی بەس بە جلک خۆی پیاو پیشان دەدا. ئەی خوایە گیان توشی ئەم پیاوە نامسەقەفە بووم خوایە تۆ مسەقەفەت باشە بۆ ئینسان. با نەدەمە بەر بۆ بزانم عەکسێکی وات لێ دەبسەر لە پەنجەرەی لەڵی بێتە دەرێ. وەڵای حەقم نیە بەسەر تۆ توشی چی بی ببە. بڕێ ئەها دەزانی ئەتو کوڕی کێی کورە ها کوڕی کێ عوسمان عوسمان یەک لاقی خۆمان ئەوە بابت لاقە کێوە دەکەی بابە ئەرێ گە دوو لاقیە باچت دەکرد دا یەعنی ئەتو پیاوی ئاها یەعنی لە نفوست نوسرایە پیاو نوسرایە زەکەر یان نوسرایە ئونسا. زەکەری، دە کوڕی بابی خۆت بە کوڕی عوسمانی یەکلاقی، وەرە پێش دەرکەی، ئەوە منیش هاتم. ئەوە هاتم. کام ماسیحە کچێ؟ کچێ کام ماسیحە؟ کام ماسیحە دە کێ دەڵێ ماسیحە زوو زوو. بدەنێ کام ئەم دێ زوو بە. بەم دێ وەڵڵاهی نییە دەبی هەموو خەبۆزی بکەن. کچە مشەوەش ئەوەی دوو سەعاتە دەوا منیان دەتە بەر و کەسە ڕەسان هێشتا مشەوەش دەبم هێشتا فشەفشەشم لەسەر دەکەن. ها؟ خوایە گیان چۆن تووشت بی ئەو پیاوە پێشوویە وزمە. گێلە بووم نیە خوایە. ئەو کە نیە شەرمی ئەو کەی لە دەستی خوایە. ئەوە کە جێتە کچێ. بڕۆ ژێر بی. بەجا بڕۆ ژێر بی. وەڵڵاهی نیە ئەوەی بێتە بەرامبەریشم گوتی دەم بەری پانی دەکەمەوە. نەخۆش شەڕ گەورە بی. وەرە گەوری ها؟ ئەوها. قەپۆز دەشتێنی. کێتان کوڕی مام عوسمانینە؟ ئەمنەوە. شەشتەوە. بابت کو بابت تو. مامای بینیە. ئەدێوە چیە چ بشەفشاتی دەرێ مام عوسمان. نا نا مام عوسمان ئەوەی یەک لاقەوەیە جیرانمانە لە پشتەوە بوو لە وەختی خۆی. بابت دوو لاقەکەیە وەنیە؟ دوو لاقی هەیە. بابت کو ئێستا؟ مام عەیبی نییە. وەڵڵا زۆر زۆر ئەتوو بەڕاست بەم لێ. بابت ئێستا دەرزی و بەرزی لێت دا؟ نا. بەڕاست؟ نەخێر. تەرکی کردیە؟ وەڵڵاهی باشی کردیە. کاکە ئەو دەرزیە دەزانی چە زۆر زەحمەتە. ئەتوو لۆ چاوت باشی نا؟ گۆشت قاسی دەخۆم. وەڵڵاهی ئەمن گۆتم دەرا تۆلکەی دەخوا لۆ ئێوارەیە. نا تۆلکە ناخۆم. چاوەکەمی ئەوە ئەوە لۆیە گۆتم وەرە پێش دەرکەی ئیشم پێتە. ئەوە خێزانەکەم چۆ بە من شکای ئەو کەونە ماسحەی بە قەرد هینایە بە قەرد. یاڕەبی خوایە چۆن توشی ئەو پیاوە گێلوێلە بوو با چم بانگی کەم بە فێڵی بەرنامەکە توشی وەیەکمان نەکا حەیا و شەرەفی ئێمە با لە کۆڵانەکەیا خوایە چی بکەم بەدەست ئەو پیاوەوە. کابرا دەلێ ئێستە پارەکەم دەوێتەوە گۆتم زان پێنجارەکتان لێ وەرناگرم. بەخۆم قەردارم. ڕاستە؟ دە فەرموو. مەمنونم کاکە زۆر سەلام لە بابت بکە زۆر زۆر هە پێکرانیە لە وەختی خۆی لە وەختی خۆی دە بابەمان بە ئەوەی دەخوارد بە کیسەلی ئەرێ واللە. ئەی ڕۆ عەبۆ چیە بۆ خوایە سە تۆ تۆپانەی پێ ئەکەن ئەوە چیەکەی عەبۆ ئەوەی ئەو گێلوێلە خوایە چۆن توشی ئەو گێلوێلە بووم عەبۆ وەرە وەرە عەبۆ وەرە فلان کافر دەستی پێکرد کورە بڵێ بەرنامەکە دەستی پێکرد عەبۆ وەرە ڕێکە دێ. چت دەوێت کچە دیسان هاوار دەکەی نابینی معامەلەم هەیە. بەرنامەکە دەستی پێ کرد بەرنامە. دەبرە خان. ئەتوو وەختی بوو بەو دەمەی هاتی وەختی بوو. بەرنامەکە دەستی پێ کرد دەوەرە باسی سەی بەرنامەکە بکەین. وەڵڵاهی بەس ئەتوو نەباینیە تۆپ تۆپانم بە هەرسێکیان دەکرد ئەرێ لەو کۆڵانەی دوو گۆڵم لەو لای دادەنا دوو گۆڵم لەو لای دادەنا. کورە پیاوەکە دانیشە لە ڕای خوا و پێغەمبەر خۆمان لایە. بەس ئێرەمی گرت گۆتم یەک دوگمە بوو شتێ فلیمت دەستێنم. کورە خەریک تۆ تۆپیانە پیاوەکە تۆڵی چی؟ بەرنامەکە لەمێژە دەست پێ کرد یا؟ دەمێکە دەبڕۆ با تەواو نەبووە. ئەی نا با بەرنامە تەواو بێ یەکتری دەبینینەوە بەس لێرە نا. دەزەیەکی چۆل وەبی کەس گازم نەکا. کورە پیاوەکە وازیان لێ بێنە ئا. کا جارێ تەلەفزیۆنیشت پێ نەکردێ لە بۆ من. کورە دە لای نەمازی حوبسکەکە. دێ تەلەفزیۆنی پێ دەکەی بەرنامە دەبی ئەزە خەبەری من دەدەی. ئێ ماڵە ئاوا بێ ئەوە پێم کرا. ئاتکاون نەبی ئەرێ وەڵڵا لێ نەگەڕای دوو بۆکسیان لێ بدەم دەزانی چەند لێیان پڕ بووم ئەدی. کەس ناڵێ منیان کوشت. بەس بەشەر بەشەر ئەگەر نیچوان سێزدەبی ژنەکەش ئەوا وەکی تو منزڕ دەبی ئەدی وەچو منزڕ دەبی. عەلی. کور بابە تۆ تەحەمولت نیە ئەڵێی بیبەرت خواردوە. دە وس بە وس بە چیژی نورە سەرکە تورەی بە بابتیان دەگۆ نورە سەرکە تورە ئەدی. بۆ ئێستا گاڵتەش بە باوکم ئەکەی دیارە. وس بە وس وس بە ئەوجە خۆت لەسە من مەکە فەردە سوف. فەردە سوف چیە فەیلە سوف. فەردە سوفە. مەکە قسەی خۆت ئەوجە فەردە سوف یەعنی فەردە سوف. کورە فەردە سوف نا بابە. ئەدی. فەیلە سوف. ئا چەند موهیم بووە فەردە سوف. نازانێ بڵێ فەیلە سوف ئەڵێ فەردە. دە وز بە وز جێ بدەین ئەو بەرنامە جێ بدەین بزانین کەینێ بەرنامەکە دەبی دە تۆ ماشەڵا ئەو کۆنترۆڵەت معەدەل لە بەدەستیە ما ئەوە سێیەمین کۆنترۆڵە بکڕم ئەمن. ئەی ماڵە بێ چاویشی لە کۆنترۆڵە. ئەدی کو پارەم پێدایە 2000 کمە ها چیجی نورە سەرکەتورەی ئێ سەرت بخوا. مزعجی کچی منزر. ئۆش ئەدی. دە وزە وزە ئەوە دەستی پێ کردەی. ئێ بەرنامەکەیە بەرنامەکەیە. گوێی لێ بگرە بزانین چی. ئەوجە لێ گەڕێ با تێ بگەم ئەم کە سوالەکەی تێ نەگەم ناتوانم جواب بدەمەوە. ئی ماڵە ئابێ تۆ خۆت مەخە هەڵایەک نا کەس تۆ پێ ناگا. ئێ. بەڕێزان خۆشەویستان هاتینەوە خزمەتتان لە بەرنامەیەکی تازە بەرنامەی پرسیار وەڵام. بەرنامەی دۆمبەڵە بەرنامەی زۆر دانێ زۆر بە. بەڕێزان ئێستا چاوەڕێی پەیوەندیەکانی ئێوە دەکەین بە ژمارە تەلەفۆنی 440 پۆست 16 غاردە 440 پۆست 15 غاردە. تا پەیوەندی ئێوەی خۆشەویست وەردەگرین ئێوە ئەو گۆران خنجیلانە. سامحيني المرة دي عشان خاطري أنا بعدي غصب عني واليوم بيفوت سنة من غير ما أحسب كلامي يا حبيبتي قلتلك. ئەرێ وەڵڵاهی لە وەختی لەیلا عەلەوی ئەو گۆرانی دەینا ئەم گەلەک لێ ئەی ماڵە بەخۆ لەیلا عەلەوی مەسلێ لە ئی گۆرانی بێژە. لەیلا عەلەوی لەگەڵ عەلی و سەلامەی و ناو کاتیکەیە. ئەرێ تۆ دە خۆ سەقافەتت بەرز کەوە. یعنی ئاتوو گەلەکی دەزانی وە نییە؟ خۆش نازانم نییە ئەو بەختەم لەوە ڕەش بوو داو تووشی داوی ئەوەی هات. بەڕێزان هاتینەوە خزمەتان پرسیاری ئەو هەفتەیەمان دەڵێت ئەو شتە چیە لە سەحرای دەژیتن پێویستی بە ئاوی کەس نییە هەر کاتێک توێنی بی ئاوی خۆی دەخواتەوە و ئەو ئاوەی کە دەیخواتەوە لە بەفر ساردترە و لە ئاوی مقەتەر پاکترە. ئەوجە وەرە لۆ خۆ وەرە لەگەڵ ئەمن دەلێم ئەمن دەلێم نێرە وە دەلێ بدۆشە ها ڕەقەمەکانی گۆ لۆم وەرگرە ها زوو بەدەی لۆم وەرگرە دەلێ دەدەی زوو باوجە زۆر قسەی مەکە با ماسحەکرد لە بن جێ نەدەم دەی دای بزانین جوابەکەی بدەینەوە. ئەوە دەلێ چتەکە لە سەحرایە وەکی ئاوی تێنی دەبی بە ئاوی لەگە خۆتی بەخۆ جواب نەدەیەوتە من. نا نا بابێتە جواب. دیاڵە دەی دیاڵە دەی. وەریگر ئەلۆ کاکە عەبۆ تا لەگەرە عەبۆ لە لە محلەی لە کۆلانی ترعێوی سەرکارێزانە پێی دەلێ ترعێو. ئا ئێ کاک زانی چی ئەو شتەی تازە باست کرد؟ ئەوە ئەوی لە ناو سەحرایە ئاوی لەگە خۆیتی ئەوە چیە ئەوە سەلاجەی 14 قەدەمە ئەگە مجەمیدە نەبی. بەرە مێشکم چوو مێشک تۆزێ سەر خۆ قسە بکە. ڕاوە ڕا جوابی دەدەمەوە ئەو نیە دەلێ ئەو نیە یەعنی لە سەحرای دەژی بە تەئکیدێ تو لە ناو سەحرای دەژی ها ئەوە زانیم وەی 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 زانیم کردی زانیم بڵێ چیە؟ ئەوەی چەند شەوەش بۆ خوایە. گندۆرەی دێمەکارە. نەخێر. ئەو نیە؟ گندۆرەش نیە. لە ناو سەحرایە وەکی بەفری ئاوەکە ساردە. زانیم وەی وەی هەیدۆ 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 بڵێ چیە؟ ئیتر زانیم ئەوە تەنکەری ئاوێیە ئاوی لۆ مەعمەل بوزی دەبا. هەو نیە؟ دەرێ هەو نیە ئافرەت. چما ئاو بۆ بێنم حەزت لە ئاوە بیخۆیتەوە؟ هەستە ئەیبینە هەستە دە هەستە دای هەستە. کورە کاکەی مزیع بە قسەی ئەوە مەکە ئەوە گێلە هیچ نازانێ حوشترە حوشتر. بەڵێ عوشترە ڕاستە عوشترە. کورە لەگە چی؟ حوشترە پیاوەکە نا حوشترە. یانی من حوشترم؟ کورەم بەرنامەکە حوشترە حوشتر. یانی جوابەکە حوشترە؟ بەڵێ. یانی بردمانەوە؟ برمانەوە. ئێ من جوابەکەم داوە یانی ئەمن حوشترەکەمە. دەی فەرقمان نییە. بەڕێزان بزانن خەڵاتی ئەو بەڕێزانە چیان بۆ دەرچووە؟ کا چی لێ لێرم دانابوو. بەس ئەوە مایە. بەس ئەوە ماوە. پێشتر شتێک لێم دەربوو خیت کرا چی لێ هات؟ بەڕێزان مشکلە نییە خەڵاتی گەورەتریان بۆ دەرچوو بەڵام سەیارە بوو دیارە خیتیان کرد خەڵاتی ئەو بەڕێزانە بریتییە لە بۆ ماوەی هەفتەیەک دەتوانن لە وتێل خانزاد بمێنەوە لەسەر حسابی بەرنامەکەی ئێمە پیرۆزە دووبارە پیرۆزە. یەعنی یەک هەفتە ئەمە دەچینە فندقەی. ئەی چیە بۆ خۆ نازانێ فندق خانزاد بەناوبانگە. تێ وەڵاهی دەزانی چیە نێرگز وەڵاهی ئەتو شانست هەبوە مێردت بە من کردیە بەو قورعانەی نیە هەر یەکەشکە با بەتو ڕازی نەدەبوو بزانە بەس بەس جوابەکەم داوە کولەی سوڕامەوە جارە گۆتم تەنکەری ئاوێ جارە گۆتم مەعمەل بوزە جارە گۆتم گندۆرەی دێمەکار هەتا کابرام شێوان هەتا جوابەکەمان زانی. بۆ عەلەساس تۆ زانی یا من زانی. فەرقمان چیە ئەتو زانیتر یەعنی ئەمن ژن و مێرد فەرقی هەیە ئێ باشە هی منی کێیە هی توی کێیە ئێ باشە چی دەی. نورە سەرکە تورەی خۆتە وا فشە فش دەکەی لەسەر من ئەدی ئەجە کەینە لەسەر خێرام چین. وەڵا ئیتر زەوقی خۆتە پیاوەکە کەی ئەڵێ ئەچین. ئەوجە زایز دەکەی با ئەمە خۆمان شەرمەزاری خەلکی نەکەین. بەڵێ. لە 12 بالیفان دادەنێی. چی؟ بالیف. ئێ. پێشەش نیمدەران دادەنێی. ئێ. 16 17 بەتانیەی دادەنێی. بڕەک بڕوش و گەنمە کوتا و مەعجونەکی تەماتە هەیە قوتی تەماتەی ئەوەندە. ئێ. ئەویش دادەنێی بڕەک ترشیم کڕی بوو لە ڕەمەزانی ڕامایە کەس نەیخواردیە ئەویش دادەنێی. ئێ. کامیڕەکەش دەینی وەکی ئامۆزایەکەت. لە خاریج ناتی دەچنە سەر مەزبوعەکەی لەوێندەرێ یە ڕسمی دەگرین ئەوها نیە بکو زاوایەتیمان کو ئەوها ڕسمی دەگرین ئەوها ئەوها خۆ مڕ دەکەمەوە ئەتیش پێکەنە عەلاز لە من دەترسێی باش حەیاتم. ئێ ئێ قسەی تری نەما؟ ئێ بڕەک ئەو وردەوالانەش چکلێت و موکلێت و ئەو شتانەش هەمووی لەناو شەجان ها یەک زانتە جلکیش دەینی چکە یەک هەفتە دەمینینەوە لەوێندەرێ. بۆ پیاو کە من خانوو ئیجارەکەم یا ئەچمە فندق. دەچینە فندق. ئێ فندق چی ئەوانەی بۆ چیە؟ گەجە کو بابە دێ گەرە وێندرە بالیفەکمان بۆ بەر نەکەت. کورە پیاوەکە هەموو شتێکی لێیە بۆ خاتری خوا بەس قەیناکە بڵێ جانتایەک جل بێنە قەیناکە مشکیلە نیە بڵێ کامیرە قەیناکە بەس چۆن جل و شت هێنی؟ کچە تو زۆر عەنتیکەی. کچە ئاخە ئەمن چوویمە فندقی لە سوێڕەی عەسکەر بووم چوومە فندقی خودا عالیمە لە عادی نووسم گۆتیان نە بالیف مایە نە بەتانیە مایە. کورە بابە خۆ لە ساڵەکانی پەنجایەکان نیە فندق ئەو شتانەی تیا ئێستا ئەحسەن فندق خانزادە. خودا عالیمە نیە ئەوەی ئەمن دەیلێم نەیکەی نە لەگە من دێی نە دەتبەم تێگەیشتی. پیاوەکە بەقوربانم لەسەر خۆ قسەکە بەقوربانم پیاوەکە فندق خانزاد هەموو شتێکی تیایە کامل بۆ مواصفاتە. ئەمن نەمدیتیە نازانم چی تێدایە ئەوە تێدا نەبوو خودا عالیمە لەوێ دەرێ نیە هەر نیە فڕێ دەدمە ناو ئاوەکەی دەخنکێنم ئاوی لێ ئێرێ ها. استغفر کابرا قابیلە ئاوی دەر ئەی فندق بۆ فندقە خەڵق چۆن ئەچێ ئەخە یانی بە قسەی تۆ بێ ئەو خەڵکەی کە ئەڕوا ئەخەوێن ئەبێ هەر کەسەی بەتانی و بالیفی خۆی لەسەر خۆی لەگەڵ خۆی بهێنێ ئادی لۆ بە ئەو قسەی هەموو تۆ بێ. ئادی لۆ ئەو هەموو سەیارەیە وەکی بەڕەی مەسیفی دادەڕوا بەلای فندقی ئێ؟ هەموو دیتیتم بە لۆری بەتانیان بار کردیە. دیارە جێ بلێندرە بەتانیە نیە. ئێ ئەومان لەوانەیە ساڵی جارێک فندقەکە پاک کەنەوە و شتی پاکی تێکەن. ئاف چە مهیمی کرد کچە ئەمە چت پێ دەلێم ئەمە چت پێ دەلێم ئەوی دەکەی ئەوی تێگەیشتی. ئەوە حەفلەشتان کوڕ خۆ جیرانتم عەلەقەل کارتەکە لە بۆ بناربام. حەفلەی چ بابە توش خاتی بە من ڕادەبێنی؟ نا وەڵا دیوە چیەوە؟ حەفلەی چ؟ ئەو منجڕی کەسی جنجڕەی لە یەک شتی بە قسەم ناکە لە یەک شتی. لۆ؟ ئەدی دەکەی بری لۆ. بچنە فندق بەتانی دۆشەک و لێفە بەرین ئەمیشە لەم بابە تیایە نیە فندق تیایە پێم گوتی ئەوەندە ساوارەی دانێ ئەوەندە گەنمە کوتای دانێ بڕەکە ئاوی تەماتەی دانێ. مامە تخوا ئەبێ ئەوە بێ. کاکە ئەمن با تێت گەێنم برام. ئەتۆ لە فندقی دەعوەت کرای. دەعوەت نەکراینە هەر مێوانن یەک هەفتە لەسەر حیسابی بەرنامەی تاڵە جوابەکەم داوە. ئی بەرنامەکەی؟ ئەدی کو یەکسەر گۆتم عوشترە وە نەبوو کچێ. بابا قسەی تۆ بوو. جا دەوەرە تێت گەێنم ئەو تو خێزانت حەقێتی. لۆ؟ کاکە لە فندقی خواردن هەیە یاتاغ هەیە هەرچیەکت دەوێ هەیە. ئەتوو کوو لێرەوە شتی لەگەڵ خۆت دەبێ؟ ئەمنی گوشتۆڵە تۆ بێ بچی ئەوە شیانە لەگەڵ یەعنی لە سبەینەوە ئەو قوڕ بەسەرت ئەو هالێ کردە لەسەر ئێ کورە عەیبە وەڵا لە سبەینەوە من گوێم لە دەنگی تۆ مێشکم بەر بۆ. مام ڕەسووڵ لە سبەینێ ڕا ئەمن نییە وەختە ئاگرم تێ بەربی لە لایەکی ئەو چەند مووشانە لوشکەم لۆ داوێن. لوشکە؟ یەعنی نووکە جەڕەس مەخسەرێ. ئێ نووکە جەڕەس. ئێ لە لایەکی ئەو ژنە بە گوێم ناکا. کاکی خۆم ئەمن لە سوێرەی حەسکەر بوویمە چوویمە فندقی نییە یەک بەتانیە لێ نەبووە لە عادی نووستیمە. لەوانەیە ساڵی پەنجایەکانت تیا نەبێ. کاکی خۆم. ڕاوەستە برام با من تێت گەیەنم. قەزیەی ئەو لوشکانەی کە باست کرد نوکە جەڕەس و ئەوانە ئەوە ئەم موبایلە هاتە ناومان ئەمە نازانین بەکاری بێنین ئەوە گلەیی لە کەس مەکە نازانین بەکاری بێنین بەس قەزەی فندقەکەی بەخوا برام خێزانت حەقێتی هیچ مەبە لەگە خۆت حای خۆت مەبە هەموو شتەکی لێیە کاکی من. حەقە جێ بدە من کچێ نێرگس خودا عالیمە ئەوەی گۆتیتم حازری نەکەی ئەوەی گۆتیتم لە پێشم دانەنێی یەک شەقام ناچی ناو فندقەی نەشتی ناو فندقەی. تا. بڕۆ بام بڕۆ لەوەی حازرکە بڕۆ نەدی بدیە چی نەدیتیە بڕۆ لەوەی حازرکە بڕۆ. مام ڕەسوڵ بڕۆ حازر کە دەی ئەتوو بڕۆ حازر کە دەی حازر کە دەی. ئەدی ترمبێلتان گرتیە؟ مام ڕەسوڵ گوێ بدە من ئەوە دەبێ هەر بە خۆشت بمان بۆیە فندقی لەوێندەرش هەلەگەمە بمینێ و بە مندارم لە هەفتەک نایەمەوە لەگەر کاک عەبۆی دەچین ئیشمان هەیە ئەوەیە. وەڵا پێم خۆش. پارەکەش بزانم ئەگەر فندقەکە دایدای ئەگەر نەیاندا ئەوە سەری مانگێ حیسابەکی دەکەین. سەری مانگێ؟ ئیشاڵڵا. ئاخر وەچی بنی مانگ و سەری مانگی ئەوی دی لێ نەیە. ئەویت کە پارەم هینابوو هینا بە سوتفە بوو خەرجم کرد لەبەر ئەوە. چار تایەم لەبن تۆ ڕۆشت چار تایە دیناریشم نەدامێ تا ئێستا. ئەتوو لەو فندقە یەک هەفتە لەگەم بینێ خەنی دەبی هەشت تایەی دەینی تێدەگەی لە من. عەبۆ ئەتوو هەتا ئێستا سواری ڕیمی نەبووی 24 سەعات ئەتوو لەناو ئەو تەکسیەی منی دیناریشم نەداومێ. خوا کەریمە دە ئەتوو ئەوجا وەکی ئەوەی بە چڵ چاوم دامە دە ڕەحمە لە مردی دەمە جیرانین. یان لەگە ئەوی دەم دەی لەگە ئەوی. لەگە ئەوی هەمووی پێکڕا لە فندقی پاش فندقی باشە دە بڕۆ سەیارەی حازر کە مەش ئەشای بینی. دە باشە یاڵڵا دە یاڵڵا دەی. وەرە وەرە وەشارە ئەرێ وەرە مام ڕەسوڵ دوو سەعاتە لێ دە وەرە یارمەتیمان دە برام. کفر بوو سایەق بووی وەرە لێر دانیش. خراپ قەومایە ها ئەوە چییە؟ لێر دانێ لێر دانێ لێر دانێ. سەری لێناوە عەبۆ. ئا هینایتم ئەدی خۆ. دێ یاڵڵا دێ یا ئەڵڵا وەرە دێ ئەو شارە لێر دانێ دێ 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 زوو با. کا هێلەگە چ ئاردمان هەبوو ئارد هێلەگە کە کا لە کوێ؟ ئەی مانەو زبۆ چ عەبۆ. ئێ ئەوە نابی ببەین ئەوە کارەبا کوژاوە. کورە ماڵا بێ خانزاد کارەبای فولە. ئێ ئەوە سوتفە فول نەبوو کوژاوە. باشە با قسەی تۆ بێ. ئەی یەعنی مە بەتاریکی چاومان یەک بز نەبینی کو دەبی؟ ئەدی ئەو هێلەگەش زۆر باشە لەوێ دەرێ سوتفەیە دەرێن عەلاسەر دەرێ دەرێ بە خۆت نانی دەکەی شو هەیە لە گۆڕێ؟ وەڵا تۆ زانی من نازانم. عەلا کولێ ئێستا هەموو ئەشیا تەواوە وەنیە؟ ئێ چیتر ماوە؟ یەک دەقە با جەولەکیش بکەم نەخۆش شتەکمان لەبیر کردی ها ئەو خاولیەکە لە کێیە؟ خاولیەکم خاولیەکم بە ئاخیری کڕی بوو بەو ئەخیرەی لە ئەوەی لە لەنگەی نوێ نوێ بوو کە کچێ ئەو چڵکە نا ئەوانە هەموو دێنی بۆ وێ؟ ئالو بۆ من دووتەمیم پێ یان تەکسیم پێ؟ کورە بابە کورە بابە داوێنە ناو سندوقی سندوق ڕەحمە لە مردیت الحمدلله سەیارەکە هەندی حوتە چیە؟ ئەو فندقە کاول بە دیارە چی لێ نییە؟ چی مایە؟ چی بکەین عەبۆ نییە؟ ئەوەش دەینی سوتفەیە لە وێندەرێ کارەبا بڕا وەنیە؟ ئەی ماڵ ئاوا بێ عەبۆ. ئەو شەکرە لە بۆ نێنە لە ماڵی خۆمان ها؟ لە ماڵی خۆمان هەندێک لە بۆ نا بەسە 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 ئەوەندە بەسە وەنیە؟ بەسە. ئاها ئەوجا ئێستا چ دەکەین؟ وردە وردە هەر دەگرین سواری سەیارەی دەکەین. یاڵا دەی. ئەوە خوا لێی شێواندی یاڕەبی خوایە لە کەس تێک نەدەی. شێو پیاوە گێلە بووم چ دەمەوێ با قسەی بکەم. هەرگرە مارێکی پێ خەیتەوە مار. ئەو ئوتێلە کاول بووە هیچی لێ نییە. ئەو ئوتێلە کاول بووە. گێلۆکە. زوو بچین نەخۆ جێمان نەمینێ. باشە نەخۆ بلێن جیران. پێیانە کوێر بوویتەوە؟ لە وەختی خۆی لە وەختی خۆی دەچینە سینەمای. ئەی خوایە تووشی چی بووین؟ لە وەختی خۆی دەچینە سینەمای دەیان گوت جێ نەمایە ئێرە گیرایە. دەرێم نەخوا وێندەرێش بگیرێ. ئەدی کو زوو بن. ئەتوو بەس پێم بلێ لەو جۆر سایدە خۆشەی لۆ هاتە ناو ئەو کەند و کۆسپەیە. ئێ برام ئیجازەم نیە ئیجازە دەگیرێم ئیجازەم نیە بگیرێمە تۆ منت پێ بەر دەبێ. یانی ئیجازەشت نیە ئەوجا ئەو سەیارە زەخمەی داژۆی. ئارێ وەڵا نیت ئیجازە. بە ئەوە ئەوە نیو سەعات لێرە تاخیر دەبین نیو سەعاتیش جەنابت چووی هەتا خۆت گۆڕیە لەوێندەرێ. ئێ کاکی خۆم تۆ بۆ هەندە بە بۆڵە بەڵی ئەدی ئەمە دەچینە ئوتێلێکی ڕاقی ئەدی نابێ جلکەکانمان ئە. تۆزێ ڕاکرد. کورە قەیدینە ئەمە دەعوەتین ئەم کە تو چ ئەتوو لە بە خاتری من هەدێنم بێ ژۆرێ مارت کاو نەبێ باش ئەتوو لۆ خۆت نەگۆڕێ کچە کچەتین. وەڵا خۆم ناگۆڕم تاقەتم نیە هەر وا دێم. لۆ بە کەیفی تو خۆت ناگۆڕی؟ ئەرێ وەڵا بە کەیفی خۆم. یارە بە کەیفی تووە وەڵاهی خۆت دەگۆڕی. لە کوێ بەر خۆ دەگۆڕی؟ ها لە کوێ ئەلێرە لە ناو سەیارەی. لە ناو سەیارەی؟ ئالۆ. کورە بابە کو دەبێ پیاوی چاک بە لە ناو سەیارەی. کورە بابە حورمەیە کو دەبێ لە ناو سەیارەی خۆی بگۆڕێ. وەڵا حورمەیە حورمە نیە چاوی دەربێ هەم. خۆم ناگۆڕم تر بیبڕەوە. خۆت ناگۆڕی وەڵاهی نیە کاکە بگەڕێوە ناچین یەک دەقە نایەم لەگەرت. نا کەیفی خۆتە ئاوا دابەزم. ئەمن دەرێم خۆت دەگۆڕی. خۆت ناگۆڕم. اللە مع الصابرین خۆت بگۆڕا و دابەزە دەزانی چیە ڕاگرە بەتانیەکی لۆ ڕادەگرین چۆل و عۆل نامینێ. بابا الحکم للە خۆت بگۆڕە با نەجاتم بێتە دەست ئەو کابرایە. کاک ڕەسوڵ بەجێی من کەن. بەقسەی تۆ کەم بەقسەی پیاوەکەم ناکەم کەی. یاڵا دەی ڕاگرە. باشە بابم باشە ڕاوەستە. ڕاگرە با خۆمان. ڕاوە خۆت فڕێ مەدە ڕاوەستە ڕاوەستە ڕاو ڕاوەستە. وەرە خوارێ کاک ڕەسوڵ ئەو سندوقەی بکە وەرە خوارێ. کونە من بووێ وەرە کو موشکلەی لۆم پەیا دەکەی ئەتوو بزانە تووشی چێ هاتیمە. وەرە کاکە وەرە ئەو بەتانیەم لۆ بگرە توو. وەرە ئەو بەتانیەم لۆ بگرە تۆ ئەو بەتانیە ئاها وەرە بینە پێش بینە پێش بینە پێش بینە پێش بینە پێش ئا دەست خۆش بابزانم زۆر باشە هەمش ئەو هادەمێ کاکە عالم ببینی وەنیە کاک ڕسول برێ ژنێ وەی مسەقەفە وەیان نا ئای کێ بە کێ لە مسەقەفە ئێستا حاڵی خۆشی بەم نەڵێوە. ئەتو تەمەشای من مەکە تەمەشای جلکی من مەکە ئەمن هەموو مسەقەفاتی و خیبرە لێرەیە فەیدەسوف لێرەیە فەیدەسوف. ئەی خۆ بۆ بەو جلکانە هاتی وا منێ گۆڕی. کوتێ بابە لە دوور ڕا عالەم دەزانێ من پیاوم شەخسیەتم هەیە دەبسە درێژیش مەدێ ئەوجا مارت کاول نەبی دەرم تەلەفۆنێکیش لۆ وەی نەکەم لۆ فەیلەسوف نا ئەدی فەیلەسوف. هەوە فەرقی نیە دە ڕەقەمی ئامۆزام وەرگرە دەی زوو بە زوو. دە وەلا خۆشی ئەڵێ من مسەقەفم دە ئەگەر مسەقەفی نازانی تەلەفۆن لێ دەی. زوو بەوجا تاخیر دەبی داکۆ شەیتان دەرێ لێی دێمە خوارێ. ها؟ چ بکەم بڕۆم ڕاوەستم؟ نا نا ڕاوەستە چێشتەشکەش مایە پێت بڵێم کچێ لە وێن دەرێ خودا عالیمە نان خواردنت بە فرتە فرت بی. ئاوە جەڵەسە یەک گوێ دەقە. لێگرە دێ. ئەلۆ سیسۆ کوی؟ کاکە هەر ئێستا نیە بە جورجۆش دەلێن هەردووکتان دێنە پێش فندق خانزاتی کورە ئەرێ واللە دەعوەتین دەعوەت یارەسیب بە ناوی من دەرچووە ئا ئا هەر ئێستا دێنە پێش خانزاتی باشە حەیاتم سەرچاوەکەم ئێستا ئاخە تاقی نەبن پێش من لەوێ بن ئێ زۆر باشە دەی ئامانەتی خوای بن. بە ناوی تۆ دەرچووە یا بە ناوی من دەرچووە؟ ئەمان نیە دێم پیاوی تو نیمە بلێ چ لە وێن دەرێش نان خواردن فش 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 نەخۆی فر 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 ئاوی نەخۆی خودا عالیمە وا بتبینم نیە چەند فەقورێ هەموو لەسەری دەشکێنێ. بۆ عەبۆ من یانی چەتیوم؟ ئەمن نالێم بەس دەلێم سوتفەیە نەدیت دەوە من نەهاتم کەیفی خۆتە. کۆچە دەی نایە ئەوە من نەهاتم کەیفی خۆتە. یا ربی حەفەردت لە دوو دێ دەبڕۆ دەی مانەیە لێ گەڕێ. کورە چ نەیە نەکبەت هەستە با بچین ئاشتی کەینەوە زوو یان نسیب بە ناوی ویە بە قورئان بچین بە شاپان بە دەرێمان ئەدەم مێردی وی نیمە. جا با مێردی وی بیتاقکە بە ناوی ویە فەقیر. بەڕاستتە؟ ئەدی هەستە بڕۆ وەرە. لا حول ولا قوة إلا بالله. وەرە کچێ وەرە کچێ نێرگز حەیام بابا لە چۆل و عۆلەی نێرگز کچێ خۆ من کفرم نەکرد و کەلیمە قسەم ئەتۆ ناڵێ من نانسی بە ناوی من دەبڕۆ بۆ خۆ بڕۆ من نایەم. کچێ کچێ ئەمە وەنیە کاک ڕەسوڵ دە وەرە پێش دوو کەلیمە قسەم کە ڕەحمەت لە مردی. لە ژیانماندا ئۆتێل خانزانمان دەنیتێ بەشکە بە ئەمە یەکەم جارە با بچین کچێ سوحبەتی دەکەم کچێ هەموو شتە کچێ ئەتوو گلۆپی مارێ شەمعەی مارێ ئەوجە شەمعە باشەکان ئەوی قەت ناسوتێ. دە باشە ئاخە بە شەرتێک یەم هیچ قسەیەک نەکەی هەموو شتێک تەسەروفات من ئەیکەم لەوێ. بابە قەلا قۆپ دەیاوە دەیاوە دە با بڕۆ. ئەوجە نیە کاک ڕەسول. بەڵێ. مادەم جەوەکە خۆش و پێک هاتینەوە دەبا یەک دوو قسەی خۆشتان لۆ بکەم. دەی. کاکە دەرێ نیە ڕۆژە چ کابرایەک دەستە داخوازی چیژەکی. ئێ. وەڵا ئەو شەوی نیە شەوی مارەیی ئێ. کابرا زاوا بە قات و بێجامەی دەستە وێندەرێ. ئەی دەست خۆش ئێ. وەڵا کاکە بابی چیژێ وا تەماشای دەکا دەرێ باشە کوڕم ئەتوو لۆ بە بێجامەی هاتی بەو شەوەی. ئێ. دەرێ وەڵا مامە ئەگەر بووە قسمەت بووینە خزم ئەو شەو هەلێرە دەمینێمەوە. ئەوە پێ ناکەێت چونکە زۆر لەوە کۆتیە. بۆ مەقسەدت چییە عەلی گیان؟ مەقسەد هیچ ڕاوەکە یەشکەشمان لۆتان دەرێم. ئەوە ئامۆزایەکەم سیسۆ هات بۆ ماریمە هات گۆتی ئەوە چیە گرۆ بە دوور درێژە گۆتم ئەوە شەمعەی پێ دەرێن. وەڵا کاکە چوو بۆ دەرانخانەی بکڕی لەبیری چوو بڵێ شەمعە گۆتی کاکە مەترە کوندی گرۆ بم بدێ. مەقسەدە منە ها؟ مەقسەدە منە؟ مەقسەدم ئەوە نییە مەقسەدم یەعنی ئەتوو ئێستا بە جلکەکی موحتەڕەم دەچێت جلێکی موحتەڕەم مەقسەدم ئەوەیە. ڕاست دەکە ڕاست دەکە. داوەرە تخوا مام ڕەسوڵ کێ گاڵتە بە کێ؟ ئێ ئاخر ئەمە لە بۆ خۆشی دەچین دە تۆش پێ بکەنە لەگەڵمانە. ئەوە تەعلیقەکانی لەگەڵ منە. مام ڕەسوڵ. تۆ تێناگەی. گەلە زەحمەتە لەگە نەزانن. ئێ باشە ئەوە عەبۆ لۆ نەهات؟ باشە عەیوان لۆ نەهات؟ ما ئەردان گوت ئەو مەوعیدش لۆ وەڵا هەبی لای بۆمەی ڕابواردیە. چ بکەم؟ وتی عەفلێ لە خازادەوە چ کب قەت کرێ لە کامەی جیرانمان. وەڵای با بچمەوە داخوا عایەکەم عایە پیاز فرۆشی عایەی لێ بەم یان نا. یەک بەس ما بخۆ لە دیوارێ یەک بەس. کورە دوورە کاکە دوورە برام دیوار لە کوێ؟ کورە کورە سیسۆ کورە سیسۆ. کورە سیسۆ کوێ تو؟ وەعزت کووە؟ سعدت. ئەوەک سەعاتە باشی. ئەمە لێ داشی دەروازەکەری. کورە نا نا ئاخر ڕێیە و تاقی دەبی. باشی باشی. ئەوە ئەنجو زۆ کوی ئەعوارت وەعزت. ئەوە تێ هاتی ئەو ذکر حەتکەی لە بۆ کردیە. ئەوی کامە جیران کوی سیسۆ باشی. ئەوە ئەوە سیسۆی ئەوە پلکزامە. سیسۆ. ئەوە مام ڕەسوولی جیرانم دەرەجە یەک سایقەش دەرەجە یەک بەس ئیجازەی نییە. دڵی حەبی گولاجە. ئەوەش ئەوەش جورجۆی ئامۆزامە. جورجۆ. ئەرێ وەڵڵاهی. خۆشحاڵم بەناس. ئەرێ وەڵڵاهی ئەوەش مام ڕەسوولی جیرانم سایقەکی دەرەجە یەک بە تەناش هەڵدەستی خۆی لە دیواری دەدا. ئەرێ وەڵڵاهی کاکە دەوەرد ئەشیامانی نایە با بینە ژۆرێ یاڵا بێ. ئاها جورجۆ وەرە بای بابە ئەتو ئەو بەتانیەی بۆ ژۆرێ یاڵا دەی. ئاها ئەتوش ئەو بالیفەی ئەو بالیفەش ئێ هێ وەرە بڕۆ. وەرە ئەتوش ئەو جانتەی بگۆشە وە چ بوو لێ بووە؟ ئەو جانتەی بگۆشە لە عادی نەدەی نەکەیە باژێڕی خۆت پارەم پێدایە. وەرە ها. یاڵا بای بابم دەی. وەرە ها. یاڵا دەی جەرجی جەرجی. بڕۆ. بڕۆ لە ژوورێ ئەوە من دێنم بڕۆ ئەوە من بڕۆ لە ژوورێ دێ. ئەوە من دێنم. کاکە ئاگاتان لەو خۆبی ئەشا مەشای بەر نەدەنەوە. کێ بۆ دەچی؟ کێ بۆ دەچی؟ بچێ بابا ئەو ڕێیە دوور و درێژە دەوەرە یەکێک پشتی خۆی دانێ من لێرە بە سەدەقەم یەکێک ڕاتان نەکێشم. هەتی قەت بڕ لێت دێ. قەت بڕ. ها. وەرە دە بڕۆ بابە بڕۆ وەرە. وەڵڵاهی دەزانی چییە ئەمە سوڕ دەمزانی ئەو ژنەم لەگەڵ بی وەزعم لێ تێک دەچی. بزانە هەموو شتێک بە کەیفی خۆتی. دا عالیمە نییە بڕێک لێ تووڕە بوو هەلەرا ئەو مەزحەبەی مەزحەبە ناوی چییە؟ مەزبەحەی دەیخنکێنی. ئەرێ وەڵڵا. بڕۆ کاکە بڕۆ لێمان تێک مەدە. ڕەسوول ئەو دەرکەی کە ئەو دەرکەی بە خینی دەکەوە ئەوەی خینی ئەو خینە کەمەکە هەیە ئەو ناقسە چیە ئەوەی خینی ئەو ناقس بی نابتەوە. ئەوە پێوە دەیەوە. ڕاست ئەو معنای چیە؟ معنای ئەوەیە ئەمە ئەو ناقس هاوڵەوە کورە لەوەرە خۆ تێک بدات. لەوە خیندارێ نایە لە کورە دەبڕۆ کاکە زوو بە دەی. کورە بەرد دایەوە بەرد بڕۆ. کاکە باندی دەبی برا باشی ئەرێ زەحمەت نەبی غورفەی مدیری لە کێ دەبێ؟ وەڵا دەعوەتی لێ بکە. ها بڕۆ کاکە. سلام علیکم مامۆستا. علیکم السلام بەخێر بێ. وەزعت کووە؟ سلام بەخێر بێ. ئەوە مامۆستا ئەمە هاتینە دەعوەتی لێرە. دەعوەتی کێ؟ دەعوەتی ئەو بەرنامەکە هەیە و بەرەدای و سنە. پرسیار وەڵا. ئەو بەرنامەی پرسیار خۆشی دووەم بەڵێ دانێ بە خۆی دەردەچی. بەس کاکە بۆ فۆزەیان چێ دروستان کردیە؟ ئێرە شیرینێکی ئەوانە چێ دەکردن؟ ئەوانە ئەوانە چێ ئەوە مامۆستا گوتمان نەخۆش خۆی بەتانێکم بکە یان شتێکە چونکە ماشەڵە زۆری. کورە برای بەڕێزم ئێرە هەموو شتێکی لێیە. ئێرە کامل مجایزە. وەڵڵاهی دەزانی چ لێم مەگرە ئەوە لە 87 لە سوێڕێ حەسکەر بوو. وەڵڵاهی چوومە فندقەکی دوو دینار نیویشمدا لە حادی نووستم بێ بەتانێ بەسە کاکە بەسە. وەرە کاکە وەرە وەرە بیان بە غرفە ڕەقەم سێ. بیان بەدە. تەواو کاکە فەرموو. فەرموو. مامۆستا خۆ لە مەحاجز نەبوو. نا عاجز نابن برای بەڕێز. ئێرە شتێکی نەزانی حەیبی تێدا نییە. ماشەڵڵا نیوچەوانە سێزدەیە ئافرەت. نیوچەوانە سێزدەیە بزانە بەس ئەتووی دیت دەمارێکیە. یەڵا بای بابم هەی. کاکە یەک دەقە هەر یەکە و نییە خۆ تێ هەردەن. کاکە گیان دەرکە لەو دیو وەرە بابە لەو دیو. لەو دیویە؟ کورە وەرە نەدیو بدی هیچ نەدیوە بڕۆ ئەها مەکارە خودا عالیمە لێرە نییە خودا عالیمە لێرە دەتکەمە فلیمێ سینەمای. نابینە فندقە ڕواکە. بەڕاستە؟ دەبەکارە. دەبڕۆ نەدیو بدی دەبڕۆ. برام گارەگاری ئێرە جەوەکی هاتی ئەمە کارە حەیا و ناموسمان چ. ئەمە گوێ لە بازی کابرامان لەگەڵ عەیب حەیامان نەبە دانیشە. دەبڕۆ ئێشم کەوە دەبڕۆ ئەوە ماری. فەرموو حەیامان مەبە. فەرموو. اسماعيل هوا والله وام زادري ما مزعل لي ايش والله ما مزعل بينم دلم غرفة كان بناي تو مزعل مزعل ما مزعل شيء. باشا يعني اتولى من زيادة تيدقي يعني ادوم صفحي بس هوزا بالسقاف بالسقاف. بس هوزا بالي ندم حياة مش ما مسيله بيش عالمي. عيب لا فندق. حياة منسو لبتو حياة منسو خوشتاتو. ولا كيف كيف. مش مش بقى كاكا وزكينا لسخينا مسيله شو. چیە؟ دەی کاکە سوز لەوەیە بابا، سوز لەوەیە بە قورعان. بەس. ئەمانە چیە پێت هێنام؟ نە مومەی هێنا عەبم فندقەکە ڕاقیە و پێویستی بەم شتانە نیە. بەسە تۆ حەیای بەشەرە بەی. مەکە هەرە کاکە ئەزە بەسێ خێرا بچنە ژێرێ کاکە با بچینە ژێرێ. دیاڵە دەی فەرموو. سلام سەرچاو. پێویستەکانی تان پێ بۆتان بشۆین. زنجی دەشۆن؟ لۆ برام زنجی مەبشۆن بۆ بشۆن. الحمدلله خێزانەکەم دوو دەستی ئەوەندە گەورەی دایکی خوا. لۆ چەند بۆ زنجی بشۆن؟ ناوەڵە زانی چ بکات لۆ برای خۆت. ئەتوو بەس کن ڕەکن لۆ پایاکە لەو سەری دێخا تا ئەو سەری لۆ خۆمان دەگەینە ڕستەی زنجی. زنجی لەسەر هەر دەیەخین. دیارە خۆتان زنجی دەشۆن. ئەدی لۆ برام لۆ خوا قبوڵ دەکا برامم بۆ بە پارە لۆ بشۆن. ئەدی ئەو دەستانە لۆ چ پاکاکیان؟ چاوەکەم حەز ناکەن یان گومان لێ بن لێرە. نا برام نا بە خۆمان ئەمە فێر بووینە ماندی بین. بڕۆ ئامانج خۆ بەس کن ڕەکم لۆ پایاکە باشە. ئەوەندەش ئیزعاجمان مەکەن ئێ دەبڕۆن. ئەمە ئایری بەرنامەینە چاوەکە. ئەوجا هەندە فرتە فرتی مەکە مەعدوو مەکە هەرە حەیاو ناموسمان تو لەناو. باشە تۆ ئەم عەشرەتە چیە لەگەڵ خۆت هێنابوو ئەم فندقە ڕاقیە حەیای منیشت بردووە لەگەڵ خۆتدا هەر نازانی قسە بکەی ئەوە چییە؟ مسەقەف مەکە ما هاتوو گوێ بدە من یەکیان ئامۆزامە یەکیان پلکزامە یەکیان مام ڕەسووڵە ئەی چی من و تۆ شەخسی دەعوەت کراوی من و تۆ نەک ئەم هەموو عەشرەتە لەگەڵ خۆت بێنی. دکو جیران لەگەرم بێ ئامۆزا نەیێ حەپێی ناوێ نا تۆ لەگی خۆت خۆ بەدەست خۆت نی. دەزانی ئەمنت بێزار کردە تو حەیا و ناموسمت بردیە هاوکە یە هەر یەکەم جێ لێبی دەرێ ئەو ژنەگەلەشی مسەقەفە ئەو زەلامە ناسۆ ئەلا مسەفەقات عادی هەسە. ئەوە بێ یەک دەردێ بەمێ دارێ مەڕوحە. هاوکە هەندە هەندەی پێ ناوێ هاوکە هەندە هەندەی پێ ناوێ پرتە پرتێ لە پێشە خۆت مەکە. باشە باشە با قسەی تۆ بێ. ئەو ئوف واللهی نیە قوماوشی بخۆم و خنکام لە چێوە چێوە ڕاوەستە چێوە. برا کاکە بچم قوماوشی بخۆم واللهی خنکام لە تێنام بە قورعان. ئەوە لە چێن دەرێ؟ ئەو دەرێ ژوورێ. ئێرە؟ ئالو. کورە با بۆ مرافقەوە. کورە دەوەرس. بە قورعان. کورە بابە من چەند لەمێژە لێ ناوی دەخۆمەوە. ئەرێرە؟ تا. وەڵا ئەو مرافقە یا خۆ لەو شجاع. کورە والله وامزانی کوپەی ئەجنەبیە. وەڵا مرافقە. کورە بەڵا دەلێم لۆ ئەو ئاوە لۆ بڕەک ترشە. وەڵا مرافقەوە. کورە لەسەر خۆ لەسەر خۆ کورە لەسەر خۆ کورە تو دەلێ بە حەیاتی پشتی خەلکی نەشێ کورە ئەو دەمارە ئەو دەمارە ها ئەو دەمارە نیە ئەو دەمارە کورە بڕەشکە خوارێ کورە کورە وەڵڵاهی ئەتو کەلکی هیچت نییە بە قورعان. وای کو ئەو ساونەیە پشتی منی شکان نەلیفکە چ لێبوو ئاوەکی گەرمی لێبوو ئای هەموو قەلبم ڕەق بووە بە قورعان ئەی ئای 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 ئاخ کورە یە قیسکە خوارێ مارد کاون نەبی. ئێرە ئێرە. يلا دي كمان بس ما خواتك ايه كنا نا نهر وين دري اه هەبۆ هەبۆ. ها نێرگز بزر بووە. كا نێرگز بزر بووە نێرگز. كورا كو بزر بوا با بزر بووە. كورا بقرآن او یەکەم جار هاتێرە هەبی نەبی ڕێی بزر کردیا دەست با بە دوای. باشە ئەتوو لۆ بە خۆت لە دووی نەگەڕای. وێ نەمدیتەوە بزر بووە لە ناو زێ بزر بووە. هاي ئارێ والله. نا قەپاندبی کورە چ نێرگزەیە بێ قەپێنن. عەبۆ. ها ئەمنیان هەڵدایە دەرێ. چێ؟ سەحەفەندە دەرێ تۆ لە قایمەیدا نی. لۆ چما بە کەیفی خۆیتی؟ ئێ بە کەیفی خۆی ئەمن وا لە برسان دەمرم عەبۆ. دڕا زۆر برسیە؟ هەر زۆر زۆرم برسیە. بەس یەک دەقە بچین نێرگزی ببینینەوە هەمکە بەو چاوانە نییە یەک ماعونی ئەوەندە لوگاز دەکەم هەمووی خەلاسکە باشە؟ یاڵە دەی هەستە با بچین بگەڕێین. کورە وەڵڵاهی مشکلەی هاوکام لەوەی لە چێ بینمەوە هەی هاوار چێ؟ کورە ئەوە کاکە ماندی نەبی چێ بزر بووە غێر نێرگز بزر کورە بووە. خندان لە نێرگزی دەمن وا لە برسان دەبرم. ئای هۆ ئەتو چ بووی مات کاون نەبێت تێن نەبووی ماندی نەبی حەیاتم ئەوە ئەرێ ئەمە قسەشی غەڵەتم کرد ئەوها واقت وڕما مشەوەش بووی نێرگزت نەدیت یا؟ نەخێر نێرگز چییە؟ ئەرێ چێوە؟ نازانی؟ حەقا من دەزانم وەرنەدوم گورجینە. سیسۆ ئەتۆ وەرە کورە بزان زێدم زیزۆ مەقسەدم جرجۆ بە خۆت و بە سیسۆی دەچن لە دووی نێرگزی دەگەڕێن باشە ئامیش بزانم ئەوە چێ لۆ هاتیتە ئەو لایە لۆ وەها خۆی جوان کردێ باشە دابڕۆ دەی بگەڕێن و بسڕێ خەبەرم لۆ بینەوە دێڵە دەی کورە بابە دەبڕۆن ئەنگۆ ئاخە هیچ نازانن دەبڕۆ ئاخە من شتەکەی لە مەسەلەکی گەورەیە لۆیە دەرێ بەنگۆ بڕۆن خوا نەکات شتەکی لێ هات باملەنگۆ بەملەنگۆ ساغ نەبی دەبڕۆن دەی کاکە ئەتوش ئەتو زانی چ بکە بڕۆ کنەو کابرایە. برێ من عایدی عەبۆی بەرنامەیمە یەکسەر نانت دەدەنێ. کورە بابە نان و ماڵتە چیان نەدامە دەست پێنەوە لە برسان مردم. ئەتو بەس بڕۆ پێی برێ برێ ئەمن عایدی عەبۆی بەرنامەیمە دە بڕۆ دەی. ئەوها. ئا دە بڕۆ دەی دوای خەبەرم دەبینەوە. ئەم نانم دەدەنێ؟ ئادی کو نانت نادەنێ دە بڕۆ دەی وازمان لێ بینە دە بڕۆ. ماشەڵڵا چەند ئیزعاجن ماشەڵڵا ماشەڵڵا نییە خەرک بەس بەتەنێ بێتە جێی وەها قەت خزم و کەسی لەگە خۆی نەینی یەعنی مەنتیقەکی خۆش هادی سیاعی ناهێڵی ئیسراحەتەکی بکەی وەنیە؟ شنو شو تريد يابا انت؟ ها؟ شو تريد؟ حاربه والله اني شي ما يريد اني يقول هاي منطقة خوش منطقة يعني بس هاي خزم وكس يسوون تيقدان. يعني شو علي يابا؟ شو تريد مني؟ يابا علي والله يابا. ها؟ هاي اكو فد اغنية يقول يابا. المهم يعني انت شو اسمك؟ اني وسن. سوسن؟ وسن. وسن. ايه. ما شاء الله والله انت يشبه وسن كلش خوش وسن. كلش جوان يعني عينك شد بشاشة سينما يدسي. يعني هاي عينك مثل شاشة سينما. وهاي كبو مثل الفستق. وهاي ايش؟ يعني انت ليش هنا يعني بالقلبالغ غوسه يعني شنو؟ انا ما اريد شيء ارتاح فيه. والله ايه ولا قصي خوش اني شيء ارتاح بيه والله عم نجهر يرتاح بيه وشتو بس اني وحيد اني جن ماكو يعني مرأة ماكو اني انت رجل اكو؟ لا انا ما مزوجة. والله ايه والله عمو. ها نرقص بزيل بوكتنا وهاي مزبعة ولا دوس والله لقد نرقص خنك هندبو. ولا هاي فد ماكينة حلو. شنو ماكينة حلو يابا؟ هاي ماكينة حلو مثل ماتور يمشي شو اسمه لوشكا يعني. لا وخر يابا وخر. هاي وخر تسمع وخر يعني تسوي باشي. هاي يعني انت برنابي وراه. هسه شو تبي من ديننا؟ هاي تسمع هو كل شوار اسمه انا ما اعرف نبي هاي سيسو ابن عم زرزو. هاي شنو سيسو؟ سيسو ما شاء الله هموشي لاي تحت لي ماتور كان بزاني سيسو هاي مثل الماتور. يا بنت ما شايفه؟ ها؟ هاي بالماتور بالمعرس. ها سيسو حيوان سيسو. يلا روح. هموش بابا. روح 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 ذكين. ما شاء الله لو بنزا ناس كان. هاي بنزا ناسك بنزا ناسك. يلا يابا يلا امشي. يابا والله يابا والله زرقوهناهم لبوتو كباب. يلا. أو يعني كفي ولا شلون أنت تسير بالفيل بالهاي؟ ها؟ أنت شلون تسير بالفيل بالهاي مبنديو يعني؟ يابا أنا ما أسوي. ها؟ أنا ما أسوي، أنت تعال اسعد. يابا يلا راح أنا أنقول شواري ويبن بزان أنقول زانني أنا. يلا. ولا جماعة توري وش سوار ويخوله بشتا من بقرة باشا أو نعم قدم بقرة باشا تقام غادا يلا دي. كرة نعم قدم بقرة كرة كرة نعم قدم بقرة كرة كرة نعم قدم بقرة كرة نعم قدم بقرة لا ورنا بقرة كرة خوبا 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 ورقة ما جماعة كاولي واه كرة شو زعمة ورنا وش شو شو كوفي لك روزور زحمة ما تكاوي ولا بشتو دار ما تور ديتلو كشو برا أو لو بشتو غادا كاكا زنزا برا خو بقي نتشي. لە ڕووی جەنابت لە دوو خزمەت خۆم دەبێت. خۆت پێ نازانی؟ ماشەڵڵا هەموو دار و دیوارەکان بە یەکتری دەچی. بەڕاستی ئەمش حیلەواری نییە تەماشای وانە بکەم لێزانم. ئەرێ ئولا. وەڵا هیچ خۆشی دەچمەوە غورفەی خۆم. وا حەفی سەرچاو. زانە بەو دەمەی چ بوو پەیا بوو. شلونك انت؟ انت وين اني ماكو؟ هسه حفظي انت شايفني؟ تعرفني؟ يابا وين شايفني انت؟ يابا انت مو يابا. اي ما يخالف اني يابا، بس انت وين شايفني؟ اني وين؟ انت بالمعركه مال العراق. ايه لقر ايران. ايش صاير؟ لشرفه فد واحد اسير. إيه؟ يقول اني اسير. يا اخوي انا عراقي. انت عراقي؟ إيه انا عراقي. يا اخي انت عراقي لما عندي تنخوش دبي، انت شلونك؟ والله. انت وين؟ يابا يا اخي هسه ما تبطل من عندي. اني مكلب بيا، انا لا شايفك ولا اعرفك. يابا شنو هو؟ شنو هو؟ انتو بس تبقى تفضل تحكي يا اخوي، تحكي يا لا تعبنا. يابا انت اكو فد شي يقول يابا شر كربابه، يعني هسه انت مثل الكلباب شر يعني. اي شو تريد بس قل لي لا تطولها. يعني اني وانت يصير صديق. يا هلا والف مرحبا. اي والله. تفضل قول. واني بهاي الفندق يق اسبوع يق اسبوع. اني هنا ميوان هنا. انت اني هم بالفندق هين. هين؟ اي. اوزل لا يستر لا يستر البيبسي والكباب والبريشك والكل شيء يقول انت بالهاي الجيب يطلع حسابي. يعني مع الاشل على حسابك. انا والله الاشل ابي تازق الاشل على حسابك، ليه شنو القضيه؟ علمني. والله اني احبك. اي ما يخالف يا ابن اخوي، تحبني يخلف الله عليك، بس شنو انت مكلب بيه؟ شنو تدفع فلوس الاشل؟ حتى انت تقول لي فد عتابه. بس على مود هذا. انا والله يا معود ما يحتاج هالقد مصروف يا ابن اخوي. تعال نروح يلا تعال نروح، ما يفيد ما يفيد. ولا من بخاطري تشيجي من صرد زان ما تبابي تشيجي لو تناقم. عەبۆ وازانێ و باوکی منە شەر لێ دەردێکە بەمێ دار بە ڕوح تابم چڕاوەستە بم عەبۆ زان چ لێک. والله انت ماكو يعني بيت بخيرة، انت قدم كرة قدم بالخير. يا هلا بيك انت. يا هلا. اري والله كرة قدم يتو بخيرة يا اخو بخير بي. الله يسلمك يا اخوي. والله ايرد اودان كردوا مولديتس بلاجستوريتس كلوبي ستيتس، انت جلوب ستي، هاي جلوب هنا مكتوب ستي ستي. بارك الله فيك بارك الله فيك. انت شمعة انت بلاجستور هاي جلوب هندي سريقوته ونقوليها يا اخو بخير بي. يا هلا بيك. اودان كرد انت كل شيء اني انت فلوس. بارك الله فيك والله يعني كثر من امثالك. يعني كباب تكا معلاق زلب قلبه يان زلبه. هذه او كباب وتكا معلاقي بونا هذه من لسبينو لبرسانة كشتوما حوێکەش نەیخوارد. ئەرێ مارت کاون نەبی لێ ناگەڕێ پیاو مەعمەلەشیم کا لۆ خۆی. نانە چی وشی دامێ دەڵێ بڕۆ بە فریزەوە بیخۆم چۆن سایەق تەکسیەکەم ئەمنەت کوش لە برسان. ئێ کورە برام ئەتوو چی هەویەی خۆت دایتێ؟ ئەتوو بە غەلەتی دایتێ ئاوێی خۆت ئەرێ وتکەیەوە. یا بە های مو های های مو ڕەسوول هاي اني يا رسول. لا لا هذا هزلمه يا اخوي. عادي هذا يبين. عادي هذا هزلمه يا توي هزلمه دايت دبري خود بدي ما صار يمني بدي دبرو دي. ده باشا ما تكاون نبي لا بس قلنا لي خلي كلمه اقسام. شنو القضيه؟ شو ما تفتهم شنو هذا؟ ايش بيه هذا؟ هاي ختيه بالبطن ماكو اكل. جوعان. جوعانه. جوعان إيه. اري والله بالبطن ماكو اكل. صح. بالقلب ماكو خين. اري والله يابا انت شنو يشرب اني يروح يجيب؟ والله بكيفك شو تجيب؟ جيب جيب بيبسي. اي جيب لنا سيفن. سيفن. ايه هذه او سيفن. هاي امرأة شنو تشرب؟ انا كشي ما اشرب. والله يبين شو هاي خشم هذه بس تقول ما اشرب، ليش ما تشربين بنتي؟ اي شكرا ممنون. ليش؟ ما اقدر. ليه قري هاي كل شويه يسوي بوس بوس. يعني انت ما سامع يقول بوز. والله يا اخوي انا شيبت ما اعرف البوز شنو. على كل هاي بوز ايش معناته؟ شنو يعني؟ هسه بوز يعني هيجي. يعني ينفخ. ينفخ. اي غضب الله عليك يا الباميه ايش قد تنفخ. هسه انت تشرب بوز، تشرب بيبسي يعني سيفن. يا اخوي جيب لنا سيفن كم مره قلنا لك؟ سيفن بوز. ايه ماشي. اخويا بلا زحمه. تفضلي. ابي احكي وياك. تفضلي براحتك احكي. ايوه هاي زوجي بس. هذا اللي جيلك زوجك؟ اسكت اسكت لا خلي لا يسمع. ايه اريد انت شوي تساعدني مثل ابويا. بطن عيني. إيه انا اصير ابوك الحلوه. إيه انا بخدمتك. هو بالبيت ما زينه وياي، هاي شوي فد مره إيه طبيعتها مثل عشاير. ايوه هذا القاعد هين. اي ما شايف ما شايف. وش تريدين انا بخدمتك وانا مستعد. شو تقولين قول لا تخافين. الله يسلمك. اقول لك ايوه شويه ما شايفه دنيا واني شويه مثقف اني. اي عفوا والله يبين انت مثقفه. المناظر وهذا. انا بدلت نفسي. إيه؟ وهو ما يعرفني. اه ليش هو عمه ما يعرفك؟ لا لا ما يعرفني من هاي لبسه ما يعرفني. فهمتك انت؟ إيه افهم إيه، افهم احكي هسه احكي. بالله لبسه ما يعرفني. إيه. اريده شوي اجربها. اي إيه. الله يخليك. يعني ما انت أنت تريدين من هسه تسوين حيله على هذا الرجل. هو عبالك اني بنتك. اي اي انت هي ما اقول اني هي بنته. إيه، صار اسمي أنا تدللي وسن. تدللي. اي لا تنسي اسمي وسن إيه. وسن ببطن عيني إيه. وعلى راسي وسن. ايه شكرا. إيه. اني هاي ابويا. والله القوشت قابلي قازي. يعني بارك قوشت الله قابلي بيك قازي. بارك الله بيك هسه يجيب بارك الله بيك. بيبسي يجيب بوز كلها. هذا والله انت ورد مثل هالورد. اري والله حجي. تفضل اخوي. يعني اني يريد فت خدمه. بطن عيني انا اقدر عليه اخدمك ولا ما اقدر عليه غير شيء. اني بيوميت. شنو هو بيوميت؟ يعني امرأتي مات. الله يرحمه. يقولون بيوميت. الله يرحمه الله يرحمه. وهاي يقول ختيه بيوجن وانت ابوها. نعم هذا ليش ما- بنتي. هاي ليش ما ينتيني؟ حتى بالزواج بالفاتحه كلها حلال بالحلال. والله انا مستعد اخدمك واخدمها. والله. واذا تريدون توافقون احنا ما عندنا مانع. ولا انا موافقم هربا بيخواسي موافقم اني. كيفك خلي هربا بيخواسي. هذا راح احكي وياها شو تقول؟ انا والله احكي وياها. شوف يا بنتي وسن. إيه حبيبي. هذا زلمه يقول اذا يوافق هالمريه راح انا إيه ولا؟ مرتي ميته ولي زوجك صدق هذا يقول انا زوجتي ميته من العام شو صار ايش قد صار مرتك ميت؟ ختيه ده سالة ده سالة. يقول 10 سنوات مرتي ميته واذا تريدين انا سنه الله ورسوله تزوجين ما بيس بون بوغني. انا ما افهم شو تقول. انا اقول لك على كيفك. يقول مرتي وسخه ما هي جايفه ما ينراد مو حلوه. بون بوغني بون يقول بيها ريحه وسخه. هنا بون فت عارقه. شوف هاي عارقه. يقول باطه كلها شوف هاي عراق عارقه كلها عارقه ريحة كلها وسخة. عارقه. إيه، شو وش تقول؟ تقولين انت؟ عايزين نروح بعدين خليه شويه هاي يفكر بعدين. إيه. اذا تريدين أي شوية تفكرين أفكر. بالزواج بكيفك انا ما عندي مانع. يا ما بروح بروح. روح انت لا عليك. انت ماكو شغل. أنا- انت ماكو خدمات. انت ماكو خدمات. انت روح انا ادبر لك شغله روح. اني يصير جسر بس انت خدمت. ممنون ممنون. خدمت والله خدمت. انت روح انا ادبر لك شغله روح. والله يبقى ما يسمي استغفر الله استغفر لي الله. برسيل كي بحق روح انت إخوان. لا عليك روح. شلون بهالميس؟ شوف بنتي اذا تريدين هذا الرجال هذا يريد يزوجك واذا انت تريدين تزوجين ما عندي مانع عني. انا اقول هذا بنتي وانت تقولين هذا ابوي. وأنا مثل ما قلت لك. اي. ساعدتني من هاي الشغل. اي انا اساعدك اقول إيه. ما اقول له هاي بنتي وراح اعطيك اياه. إيه. من يجي هذا الجيل هذا إيه. العمى؟ إيه. انت قل له ها هو شو اسمه هذا؟ ايه ابو. يقول له يا مال العمى يا ابو ما تعرفني؟ ايه okay. هو ما دام زرنا لك يعني خم كركب في شو سيخذ وكان. ئیستقبالکردنی خەرچی مەسولیاتی تو لەسەر شانی منە تو نابی وای ئیستیغلال بکەیت ڕاستی دەبی خەڵکی تەنزیم بکەیت. باش. باشە؟ كيفي خوتك آه. ئیستقبالی خەڵکی بکە بە ڕێک و پێچی. السلام عليكم. ما عندنا بن كاك. کاکی مدیر چاوەکەم خێزانەکەم ئەوە تقریبا چەند لە مێژە تقریبا 4-5 ڕۆژە بزر بووە ئەمن هەنایبینمەوە. ئەجە کاکام پێم دەکرێ هەر یەکێک بزربی شوڕتەکی لە دوودانێم؟ کاکی خۆم چاوەکەم خێزانەکەی من جێ لێنە عەبێ عەقلە زوو زووە گەشکە دەگیری چاوەکەمی ئەو دوو ئەوە خوارد ئەوە ناویچە بلکزام و ئامۆزام لەگەر بێ بەڵکو فڕەشی لەگەر لێ دێ قوربانت دەبم. چاوەکەمی. توش ناتوانم هەر میوانێک بێتن و بزربی و شرطەکی لە دوو بدا. کاکی خۆم چاوەکەم بەس مەجالێکمان بدێ کاکی خۆم. باشە ئەوە مەجال یاڵا توش لەگەریان یارمەتیان بدە. منیش. ئەتو ئەرێ وڵا توش ئەتوشیان یارمەتیان بدە. درێک شەسی ئەبوو. درێک وڵا درێک. عسابەکانی سای ساز پێ من شوخانە. ئەرێ ولا ئەوانەکەن ئەرێ ولا ساری ئەسکیدا ولا بگەڕێ. وەختی ئەوەی نییە؟ باشە. بگەڕەندەی. یارمەتیان دە باشە؟ کاکە باوەس بە لەگەرم ئەمە مەقسەدم ئەو برادەرە ئەی ساری ئەسپی دەبی لەگەرم. باشە مشکلێک نییە. باشە. باشە. کاکە دا توش یارمەتیان بگەڕێ. بدە. بگەڕێ. ئێ کورە دەزانم بەس غەمی زکت بی دەبزانین نێرگس چی لێ هاتیە زۆر عەندیکەیە تۆ. باشە تو یارمەتیان دە من دەڕۆم. دەی چاوەکەمی. ولا دەنگرینگێکی عەندیکەیە ئەرێ کاکە ئەنگۆش بڕۆم بگەڕێن وەنیە دەبڕۆن لەگەڵ مامۆستای بڕۆن دەبڕۆن دەی دەبڕۆن دەی لەگەڵ مامۆ ئێ کورە دە هەرچ بی دەلێ گەڕ دەبڕۆ لەگەڵ مامۆستای بڕۆ چاوەکەم دەبڕۆ دەی ئەرێ برادەر. بەڵێ. وەنەبی سوالك. يعني كو خلق فير أوها بوزات دبي. پۆزاتی چی؟ ئەوە یانی ئەو پۆزات نییە؟ ها جلکی جوان لەبەر کە. لۆ ئی من جوان نیە عەیبی چیە چ عەیبە کوێیە؟ عەیبی نییە بەس دەزانی چیە پانتۆر لەبەر بکە. وەڵا. ئا ئەوجا ئەوها بڕۆ پۆزاتە. ئەوە چەندت بدەمێ ئەو جلکەی لەگەڵ من دەگۆڕیەوە؟ ناگۆڕم ئەوە جلکی خۆمە. ئەمن تازە عاشقم لە بۆ یەکەکی لێ درایمە دەمێ پۆزات کەم لە بۆی. عاشقی؟ باشە عینوانی خۆمت دەدەمێ ڕەقەم غورفە 20 ئی منە وەرە فێرە عەشقیشت دەکەم. وەڵا. ئەدی. یەکەم جار چ دەلێ کچەکەی بۆ دەلێ من تۆم خۆش دەوێ تو پێی دەلێ. تازە هاتیمە ئێرە جارێ شارەزای هیچ نیمە. سەبر سەبر شارەزا یەک بین ئەوجە پێت دەڵێم. چەندت دەمێ بەس ئەوەم بدەیە لە جیاتی ئەو پشتێنەی تێ دەیە. ئەوە ئی خۆمە وەکی دەڕۆم ئەوها بکەم ئەوها بکەم جوانە. ها ڕازەکە پەنتۆرەکەشت ئی ئەوەیە ئەوی جەماعەتی ئەس سواری ئەسپی دەبن. نا مۆدیلە. مۆدیلە؟ 2007. وەڵاهی ڕۆشتی لەگەر دێمە باش لێرە بەس ئەو نەوعە جلکەم لۆ دەکڕی. یەڵڵا. یەڵە دەی. دە بڕۆ. ناوت بەخێر ئەمن ئەو ئامۆزایانەم ناوی جلجۆ گرجۆ فرتۆ ئەو ناوانەیە ئەدی تو؟ کەیفی خۆتە. ناوت کەیفی خۆتە؟ دە بڕۆ کاک کەیفی خۆت با بڕۆ. بڕۆ وەها نەڕۆی. کو بڕۆم؟ یەک دەقە لاقم ناڕوا. یعنی بە عەقلی تو بە عەقلی تو کاک کاک ناوت بە کەیفی چیە بە کەیفی توە یعنی ئەمن یعنی پۆزات دەزانم لێدەم. ئەتوو پۆزات دەزانی خۆ سەقافەت بە جل و بەرگ نییە. ئەدی. سەقافەت بە عەقڵە. لە ناحیە عەقلی عەقلی من دەرەجە یەکە. ئێ باشە عەقڵت بەکار بینە ئەو جارە سەقافەت دەبی و جلکەکی جوان لەبەر بکە و کە دەڕۆی لە ڕێیان ئەوها مەڕۆ دەستت ئەوها مەکە. ئەدی کو بڕۆم؟ ئەوها. ئەوها. ئەوها سەبر. ئەخ دەچێ بلە ڕۆیشتێ زلەک بە یەکەکی بکەوی. نا دەستیشت ئەوها مەکە. ئەدی کو؟ ئەوها. ئەوها. بە سەقافەت ئێ ئەوهاش بکەم دەلێن ئەوە گۆجە ئەو کابرایە. نا لەسەر عاردی نازی بکە. ئەوها کو یانی ئەوها بڕۆم؟ ئەوها ئا. ها ئەی ئەی. ئەوها بەس فێرت دەکەم دەبی کتابەک لەسەرت دانێی و بی نەجولێی ئەوها کاتی دەڕۆی ئەوها بڕۆی هەتا فێرە ڕۆیشتن بی. هەی. ئەوجا ئەو کاتی کچەکە بەخۆی بەدووت دەکەوی پێویست ناکە ئەتوو بەدووی بکەوی. یانی بەس ئەوها دەکەمێ و دەڕۆم پۆزات ئەو بەخۆی دێتە دووم. ئەوها تەماشای کە خۆت گران کە ئەوها. ولا ئەوە باشە. ئەدی. باشە بێمە چێن درێ بزەبت. هەموو ڕۆژێ سەعاتەک وەرە کنم لە غورفەی ڕەقەم بیستم. بەڕاستیتە؟ کوم بە کوم لە دێو غورفەی دەگەڕێم. باشە دەرست پێ دەڵێم لەوێ هەموو شتەکت فێر دەکەم. ئەرێ ولا ئەرێ وەڵا ئیشە چم بەو عارەبەی هەیە. ئێ باشە ئەمن لەوێ چاوەڕێ دەکەم وەرە ها ڕۆژێ یەک سەعات زۆر دەرست پێ ناڵێم مێشکم مەشغوڵ ناکەم. ئامۆزام پلکزام خوارزام دەبێ هەمووی بزانن. زۆرە زۆرە یەک یەک دانینە. یەک سەعات باشە. یەک سەعات یەک سەعات مەمنونم. فکرم مەشغوڵ ناکەم. نا نا کو دەیەلم فکرم مەشغوڵ بی. باشە. باشە حەیاتم غەمت نەبی. ئیشت نییە؟ مەمنون کاک بە کەیفی خۆت. هەلەو بای بای. هاي شنو يقول؟ هاي ش... مرحبا. هلا اخوي. شلونك انت؟ الحمد لله. كلش مرتاح؟ مرتاح. يعني بكيف خذ ناني دخوي على حسابي؟ ايوه قاعد اضرب اضرب كل سيخ كباب هالقد يعني كباب مال ادمي مال اوادم كل سيخ. سيخ يعني شيش. يعني مشياع شيش السيخ والشيش نفس الشيء. يعني اني هسه يجي للبصره إيه؟ ما يقول جيب اربع شيش كباب اقول جيب اربع سيخ كباب. لا تعال جيب لي اربع سياخ كباب. ايوه انا يقول شيء إيه؟ يابا تعال جيب لي اربع كباب سياخ. عافية. أري ولا قول اربع سياخ كباب. اربع سياخ كباب كباب, إيه. سيخ هالقد إيه. يخبل. يابا تفضل يا اخوي. انت قلت هاي الامرأة جميلة حتى للزواج. يا اخوي انا حكيت وياها. إيه؟ هي قانعه وقلت إيه؟ هذا ابو خوش زلمه وصار له 10 سنوات مرته ميت ولا. وقنعته قال ما يخالف ما زال انت تقول هيك انا راح اتزوج ابوه. اي ودعتك يابا والله هسه اني قلبي مرتاح. اي اي والله مرتاح قلبك. وبهاي المناسبة تقول لي فت حيران بالعتابة يعني اثنين حيران بالعتابة. صار اري ولا يلا دي صار اري وحدة. يا اهل الهوى يا اهل الهوى انا جيت انا جيت انا جيت انا جيت للهوى مظلوم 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 انا جيت للهوى مظلوم صحيح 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 لو قالوا صحيح لو قالوا درب الهوى ما يدوم. والله بابا صحيح لو قالوا درب الهوى ما يدوم. والله بابا صحيح درب الكلب بالقصاب خالد. لمن نشكي حالي لمن نشكي حالي يا عبو لمن اشكي حالي يا ناس يا ناس دلوني. ولا اسودك ولا اسودك درب الجزيله بالقصاب خانه. زين. خوش اغنية هسا يعجبك لولا؟ ولا إيه من هم قلب سالبو هسا نروح يم تيجي حتى نسوي زواج. تفضل قوم هسه يلا. راح اودينا يا الله. روح. بس شوف عبو. ها. هناك سوي نفسك خوش زلمه. خوش زلمه. اي لا تسوي. لا لا انا بالفقير هيجي بالفقير. اي اقول له عبو يلا. زلمه مال إيه، امشي امشي هيجي بالفقير. امشي هيجي إيه، عافية عافية. على كيفك لا تستعجل. انت بالحجي يعني انت وين تروح انت حجي. بارك الله فيك والله يعني كثر من امثالك. انت مثل ابويا ومو زرها يعني مو زر ابويا يعني انت ابويا حقيقي. الله يسلم ابوك ورحمه على ابوك. تفضل اقعد. تفضل تفضل. اقعد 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 يا اخوي اقعد اقعد. ما خرب من دلي يقعد بخوشي تبخدك على قوله. اقعد هسه انت ايش بيك ما انت تتدردم. هسه يقول انت اقعد إيه، ما ليش انت يخالف. تبق؟ اقعد اقعد اقعد. خير هنا تبق ليش او لا تبق؟ شوف وسن. أيوة، لا، بنتي. وسن. سوسن. انت قلتي اني اتزوج هذا الزلمه. إيه. وهذا زلمه موافق، شو تقول هسه انت تتزوجين لو لا؟ أنا ولا برك زوبة. موافقة، بس مهري غالي. شوف يا اخوي عبو. ها. هذا وسن يقول اني موافق بس مهري غالي. مهري غالي؟ ايه يعني مريد فلوس مهري هوايه. مهري غالي؟ ايه غالي المهر غالي سياقه غالي. يعني شنو مهري غالي؟ يعني فلوس كثير يريد. فلوس يعني إيه. نخت. ايه ايه ايه. لنا حين اختي ما عاد كان نبي لم لنا حاجه اجمدي. شلون يعني؟ انت لا تنتي اذن جمدي. يعني لا تنتي هالقد اذن. بس عليه ولا؟ احكي من هنا ما موقف. شوف عبو. ها. وسن يقول خلينا نروح للغرفه نحكي هين ما اقدر احكي. ولا زعم اول شيء دوي ديسانات وبودما قلنا اللي فيها لو خوي محامله شبكه. ها. او انا يعني بابا وتصدقي كره غلطاتي كره بقاتي غلطاتي. او انا عندامي. تي. نان. كره بابا كنا عندنا. نه عندامي وتيان نان اتو لقائمه داني وبطاقك ايدو كسيا بس. ئەوانی دی سندانیان دێتە دەمرن نامرن لە برسان چاویان دەرێ. یەک هەفتەیە تو لە دوی نانی غار دەدەی؟ ئەمن لە برسان مردم دەچم سیارەکەی دەفرۆشم و نانی پێ. وەرە با تێت بگەم تێ. کاکە با ئەو معاملە گچکەی تەواو کەم. ئەوە گچکەی ئەو معاملە؟ تدراوە سەبا خلاص کەم. ئەمن دێم نانت لۆ دەکڕم لەسەر حسابی خۆم بەس لێم گەڕێ. کو ئەتو بە زۆر برسیتە؟ یعنی ئەوەی دەبینەوە دەچێت. زۆر برسیتە؟ ئەرێ وەڵڵا وا لە برسان دەمرم بە قورعان. دەوەرە ئەمنی بخۆ. ئێ تا تۆ ناخورێ تەنەتەم خواردی. شي بقدر صبر صبر تبرو زاري دبرو شكي توقف دبرو يعني أو جاري أو دبينا وترمي أو زور له خو ماشكا والنبي والله. أبد ما تقول لي هذا شيريد هذا شويب مزوجنا هذا كل ساعة ما أكل وما خز الخد انقطع قلبك شنو هذا؟ هذا خطيئة. شنو خطيئة؟ يعني بطنها يوجع ماكو بها خبز. من عشان الدراق انقطع قلبه. هذه جت الراقك انت كقلبه تمام اقصد. كاكا هسه شو نسوي احنا؟ وما قلت لك بالغرفة احكي. وسن يقول خلنا نروح للغرفة ونتفاهم بالغرفة ما يصير يعني. ولا بالغرفة نتفاهم يعني شنو؟ قوم قوم عند على الغرفة ترى نروح. هذا سين قوم هذه سين. حري هيت غم النبي ستاند براوستا. قومي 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 عبو قوم قومي قومي يلا. فينا قومي ايش بوم؟ قومي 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 منا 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 اي قومي. امش عبو امش اخوي. والله او يا ابو يا او باشا زاري تشيشي لا يا ابو يقرا باشترا. ئەوە دەرکەشم قەپات کرد. إيه لا شيخ أعطيش حسين جيبك الشيخ. يا أخي أنا أحكي لك عن شيء. ولا زي جيبه من دستي تعال هنا يوقع إيه. ولا أبو هاي تقول أني أتزوج بس مهره غالي، تقدر تدفع مهره؟ مهره غالي غالي. شو تقولون أنت؟ غالي غالي. كاكا كاكا. أنا وصلك. يا خو بخير وصلت كاكا. آخر ڕۆژتانە سەعادە دەبی ئێرە چێ بکەم. بەڕاستی تا؟ بەڵێ. هەفتەک چەند ڕۆیی؟ ئەچێ بەلاشە. مەبلەغەکەشی هەموو لێ نووسرایە. چەندە کاکە؟ وەڵا 20 وەرەقە. 20 وەرەقە؟ وەڵا کاکە. کۆرە لۆ برا چمان خواردی مەرە؟ برام ئەتۆ دەعوەتە یان ئاهەنگە 20 نەفەر لەگەڵ خۆینایە. قەینا لێ معانی بەرنامە نینە؟ ناخێر هەموو لەسەر حسابی تووە. ڕاستە؟ ئارێ وەڵا. خوا کەریمە. تمام؟ خوا کەریمە. ئەوڕۆ ئاخر ڕۆژتانە سەعادە دەبی چۆن بکەم. پەنجەرەکانتان دەکرێتەوە اعتیادیە؟ دەکرێتەوە. باش مەمنونیش پەنجەرەش دەکرێتەوە. مهر غالي 20 ورقة 20 ورقة چیە شێ دەکەم ئەم پا دەدەمەوە 20 ورقەم لۆ دێ ئەرێ ولا ئێ ئەوە مهر غالي مهرەکەی بلێ. إيه مثقال يريد ذهب. ها؟ مثقال يريد ذهب. ايه 200 مثقال. وكسر سيارة عندك؟ ايه. عندك خسر انت وسيارة؟ يا الله. باسی 20 مثقال و مهر و منش لە بەرسان کوشت. ئەوە چ بوو کورە 20 وەرەقە هاتە سەر مارکە والنەبی 20 وەرەقە هەموو ڕۆژ دێ دەرێ هیچم نەخواردێ و 20 وەرەقەیان نووسێ. ئێ دە وەڵڵا نان و ماڵتەکیان داومێ. هەی ئەمە کوشت والنبی ئەرێ وەڵڵا بمزانی بە عەدم هەنە دەینە. با 20 وەرەقە بەس خواردیتی هل 20 ورقة فشة. ايش فيه هذا؟ ايش فيه هذا الشاي؟ ما هذا يقول اني ماكو بالبطني لحم. من تزقنب زراق انقطع قلبه. على زين المشكلة اني شنو هذا؟ او عودوا اموزاش ما لينا قال كل ما قصيت كلمة قرعة. فرموا دور زمان قصت على دور. فيها المصيبة. ابو نرجز معنا دي هاي. نێرگستان نەدیتەوە؟ کورە خێری تێدایە نەبیندراوە بلێ لۆ؟ ئەگەر نێرگز بزر نەبی ناتانم وەسەنی بینم نێرگز نا وەسەن. تێدەگەی؟ ئەدی دەنگۆ هەرۆندە پێ دەکەی مەیەرە کەس بێتە ژێرە بەلکۆ معامەلەی تا دەکەم ڕەحمە لە مردیتا. دە بڕۆ دەی دە بڕۆ بتان بینم نەتان ناسم دە بڕۆن دەی. ئێ مهر و غالی 20 مثقال ئەوە شوف يا اخوي. يريد منك سيارة. إيه. يريد منك قصر. عندك؟ إيه. تقدر تدفع هذا؟ ئەوجا ئەمن لە خزمەتم ئەوە 20 وەرەقە هەر بە قوربانی پێداوی توبی ذهب سيارة كلها حاضر. لا والله. ولا. يا حبيبي. حبيبي. نعم ناسي عبو. ها نرقص نرقص.